ئایا کاتی خەمڵێنراوی منداڵبوون چۆن هەژمار دەکرێت؟ بۆ دەرهێنانی بەرواری خەملێنراوی کاتی منداڵبوون لە کاتی دووگیانی پێویستمان بە یەکەم ڕۆژی دواین سوڕی مانگانە دەبیتن. بۆنموونە لە ئافرەتەکە دەپرسین یەکەم ڕۆژ ئاخیر جار کەینێ بووە کە سوڕی مانگانەی بووە؟ بۆنموونە ئەگەر ئافرەتەکە وتی سێی سێی 2024 بووە ئێمە هەڵدەستین بە زیادکردنی حەفت بۆ ڕۆژەکە، بۆنموونە سێی کۆی حەفتی دەکەین دەبتە 10 و زیادکردنی نۆ بۆ مانگەکە، سێ کۆ نۆ دەبتە 12، کەواتە دەی دوازدەی 2024 کاتی خەملێنراوی لە دایکبوونیتی. ئێمە دەبێ هۆشداری بدەینە ئافرەتەکە ئەگەر بێتو بەتەمای منداڵبوونی سروشتی بوو تاکو ئەو بەروارە دەتوانی ئینتیزار کاتن. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.